بۆ گەورە کچێک. شیعری مامۆستا گۆران. ئەی گەورە کچی دلبەر و شۆخ، وەختی مناڵیت دابووم دڵێکی پوختە بە ئەو ڕۆحە عەفیفەت. تۆزێون ئەبووی کرپەی ئەبەس عامیلی ئولفەت، گەردی لە دڵ مەسری پەلوو پەنجەی بازیت. گا ئەموشی ئەو ڕوومەتە نەرمە بەبەری دەست، گا شان و گوڵباخمەدا لەو قژە زەردەت. گا ماچمە کرد لێوی قوت و چاو و برۆی مەست. چەند ساتێ وەها ئولفەتی تۆم بوو بە عادەت. تاکو لە پڕا کەوتمە ناو دۆزەخی غوربەت. کەم کەم سپی بوو یادت لەسەر لەوحی خەیاڵم. ئێستا کە لە پاش بردننی 6 ساڵە بە عەودەت، دڵشادم و تۆ دەمدەمەکەی پرسوشی حاڵم. بۆ ڕاستی نەڵێم گەورە کچی عیشوە سەراپا، ئەو سانیە تا ناخی نیگای دیدەبەری بێ، ئەو سانیە تا ناوی قسەش دیوی دەری بێ، ئەو سانیە بەخوا.